بەڵابار سڵاوتان لێبێ دیارە کۆبوونەوەکەی هەردوو وەزیری پلاندانانی حکوومەتی هەرێمی کوردستان و هەروەها حکوومەتی عێراق چەند تەوەرێکی گرنگ ئەمڕۆ گفتوگوی لەسەر کراوەکەی چەک لەو تەوەرانە زۆر بەلای هەردوو لاوە گرنگ و پرسی قەرسە نێودەوڵەتیەکانە بۆ حکوومەتی عراقی و لەو قەرزە نێودەوڵەتیانە کە پشکی هەرێمی کوردستانی ئایەتیدا دەبێت یاخود نە بەپێی ئەوەی کە لە نێو کۆبوونەوەکەدا گفتوگوی لەسەر کراوە لەلایەن وەزیری پلاندانانی حکوومەتی عراقیەوە دڵنیاییەوە دراوە کە ئەو قەرزە نێودەوڵەتیانەی کە دەکرێت بۆ عراق پشتی هەرێمی کوردستانیشی تێدا دەبێت بەڵام چەند دەبێت و بە چ شێوازێک بەر هەرێمی کوردستان دەکەوێت و هەرێمی کوردستان چۆن دەبێت لە دانەوەی قەرزەکاندا تا ئێستا ئەمە یەکلایی نەکراوەتەوە بەڵام بە دڵنیایی ئەوە دراوە کە پشکی هەرێمی کوردستانی تێدا دەبێت لە داهاتوودا هەست قەرزێکی نێودەوڵەتی کە لەلایەن حکوومەتی عراقەوە دەکرێت ئەو پشکانەی کە بەر هەرێمی کوردستان دەکەوێت پێی دەدرێت ئەمە چەند گفتوگۆیەک و چەند کۆبوونەوەیەکی دیکەی بەدوای خۆیدا دێنێت کە هەم حکوومەتی هەرێمی کوردستان و وەزارەتی پلاندانان سەردانی بەغدا دەکەن و ئەوانیش دێنەوە بۆ ئێرە بۆ ئەوی بە تەواوی لەسەر وردەکارەکەی ڕێکەوتن بکەن تەوەری دووەمیان پرسی سەرژمێریە لە عراق و هەرێمی کوردستان کە ئەمەش گفتوگوی لەسەر کراوە و هەموو ئامادەکارییەکانی بۆ کراوە بۆ ئەوی ئەو سەرژمێریە بکرێت ئەوەی کە تایبەتە بە دیاریکردنی ئەو بڕەبوجێی کە تەرخان دەکرێت لەلایەن حکوومەتی عراق و وەزارەتی پلاندانان تەخمینەیەکی داوە بە حکوومەتی عراقی بۆ ئەوەی ئەوەندەیان پێویستە تا ئێستا بڕەکەی بە تەواوی دیاری نەکراوە بەڵام وەکو خۆیان دەڵێن ئامادەکاریان کردووە کە لەو بودجەیە بۆ سەتاسەری عراق و بە هەرێمی کوردستانیشەوە بێ چەندێک پارەیان پێویستە و چەندێک فەرمانبەریان پێویستە بێت چەندێک کاتیان دەوێت بۆ ئەوی سەرژمێریەکە بە تەواوی ئەنجام بدەن چونکە وەک وەزیری پلاندانانی عراق لە کۆنفرانس هەواڵەکەیدا ڕایگەیاند ئەم سەرژمێریە دەکرێت جیاواز دەبێت لەبەرەوەی ژمارەی هاوڵاتیان ژمارەی شارەکان ژمارەی دوکان ژمارەی ئەو ئۆتۆمبیلانەی لە نێو عراقدا دەبن چۆنەوە ژمارەی ئەو کەسانی کە نەخۆشن چۆنەوە ژمارەی ئەوانەی کە پێویستیان ڕۆژانە بە دەرمانەوە چەندێک خەرجی و مەسروب هەیە و هاوڵاتیان ڕۆژانە پێویستیان بە چەندێک جۆری خواردن هەیە ئەمانە هەمووی دەکرێت لە نێو سەرژمێریەکەدا بە وردەکاری جێگەی کراوەتەوە بۆ ئەوەیە کاتێکی زۆری دەوێت و ئەو دوو پرسی دیکەیش کە گفتوگوی لەسەر کرا کە چکە چوارتەوە بوو پرسی هاوکاریکردنی کۆمەڵایەتی بوو کە لە ئێستادا لە عراق و هەرێمی کوردستان هەیە کە وەکو جۆرێک کار دروست بکرێت بۆ ئەو کەسانی کەم دەرامەتن لەلایەن حکوومەتەوە هاوکاریان بکرێت لە داهاتوودا بۆ ئەوەی کارئاسانی زیاتر بۆ ئەو کەسانە بکرێت کە هەم موچەیەکیان نییە و هەم هاوکاریشان بکرێت پرسی چوارەمیان کە ئەمیشە پرسێکی گرنگ بوو دانانی ئامێرێکی نوێ لە خاڵە سوورییەکان بۆ ئەوی بتوانێت ئەو موادو پێداویستیانەی لە دەرەوەی عراقەوە دێنە هەرێمی کوردستان و دێنە ناو عراقەوە بە کواڵیتی کۆنتڕۆڵدا تێپەڕن لەبەرەوەی وەکو خۆیان دووتیان هاوڵاتیانی عراق و هەرێمی کوردستان پێویستیان بە کۆمەڵە دەرمان و پێداویستی خواردنە کە کواڵیتی بەرزبێنەک بە کواڵیتی خراپێتە ناوخۆی عراق و هەرێمی کوردستانەوە باشە هێرش بڕیارەکە کۆبوونەوەیەک لە نێوان وەزیری ناوخۆ و لە هەمان کاتدا وەزیری کاروباری کۆمەڵایەتی هەرێم و وەزیری پلاندانانی عراقدا لەسەر ڕەوشی هاوارەکان بکرێت ئەم کۆبوونەوەیە کەی دەکرێت سەبارەت دەیانێت لە کۆبوونەوەکەدا چی پرسیارە یاخود چ بڕگەیەک زیاتر باز بکرێت و گفتوگۆی لەسەر بکرێت بارە کۆبوونەوەکە تقریبن سێ خولەك دەبێت دەستی پێکردووە لە مهۆڵەیە لە تەنیشتی منۆیەکە کۆبوونەوەکە لە نێوان چەند وەزیرێکی حکوومەتی هەرێمی کوردستان و هەروەها وەزیرەکانی حکوومەتی عراقیدایە و پارێزگاری شارەکان ئامادەییان هەیە دەیانەوێت کۆمەڵێک پرزەیەک گفتوگۆی لەسەر بکەن یەکێک لەوانە کە پرسی سەرەکیە پرسی ئاوارەکانە کە هاتوونەتە نێو هەرێمی کوردستانەوە و لە ڕووی ئیدارەدان و لە ڕووی چۆنێتی گەڕانەوەیان و لە ڕووی دابینکردنی ئەو پێداویستیانەی کە هەیەنە ئاوارەکان ئەوانەی کە لە ناوخۆی هاتوونەتە ناو خاکی هەرێمی کوردستانەوە و بگەڕێنەوە سەر شارەکانی خۆیان کۆبوونەوەیدا گفتوگۆ لەسەرەوە دەکرێت کە لە ڕابردوودا حکوومەتی عراقی داوای کردووە کە بگەڕێنەوە شارەکانی خۆیان بۆ ئەو شارانە ئاوادان بکرێتەوە بە تایبەتی ئەوانەی کە فەرمانبەر و مووسخۆری حکوومەت بگەڕێنە سەر دامودەستگەکانیان دامودەستگەکان بکەنەوە بە ڕووی هاوڵاتیاندا بۆ ئەوی کاری خۆیان بکەن ئەمڕۆ گفتوگوی لەسەر دەکرێت ئەو ڕێکارانە چین دەگیرێنە بەر بۆ ئەوی بگەڕێنەوە و چۆن هاوکاری ئەم ئاوارانە دەکرێت چۆن هاوکاریان دەکرێت کە بتوانن بگەڕێنەوە شارەکانی خۆیان و هەموو ئەو کارئاسانیانەی کە پێویستە لە نێوان هەردوولادا بۆیان بکرێت بۆ ئەوەی ئەوانیش بگەڕێنەوە هەم ئەو بارقورسی کە لەسەر حکوومەت هەرێمی کوردستان و لە ڕابردوودا چەند جارێک داوایان کردووە نەمێنێت بکەوێتەوە سەرشانی خۆیانە بگەڕێنەوە ژیانی ئاسایی خۆیان ئەمڕۆ گفتوگۆ لەسەرەوە دەکەن بۆ ئەوی بە سەرخۆناخێک ئەوەی کە لە نێو خاکی هەرێمی کوردستان و لە ناو شارەکانی هەرێمی کوردستاندان بتوانن بگەڕێنەوە سەر ڕێ و شوێنی خۆیان